شیون خوشکانی ئێمە دابوونە ئێمەش وەکو خەڵکی کوردستان بە تاکید لەگەڵ ئازارەکانی ئەوان داین و لەگەڵ ناخۆشیەکانی ئەوان داین بە هیوای ئەوەی ئەو بابەتە دووبارە نەبێتەوە جارێک کە تاکید دەکەینەوە ئەمڕۆ بنوێنەرایەتی ڕێزدار مەسروب بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان وە گەیاندنی پەیامی سەرخۆشی جەنابیان و ئیستمکارکردنی ئەو ڕووداوە تیرۆریستیەی کە لە ئیمارات بوو هاتینە قونسوڵی وڵاتی ئیمارات و لە ڕێگای جەنابی قونسوڵی وڵاتی ئیماراتیشەوە ئەو پەیامە لە بۆ حکوومەت و گەلی ئیماراتی دەنێرین.